عزیزان و بینرانی خوشویز لالقی کتر لبرنامه دیدار و راوه و هاتونت و خزمتان بو پیشکش کردنی برگو بابتکانی ام برنامه که هر القو اور للاینگ للاین جورا و جورکانی جیان و برهمکانی هنرمند، شاعر، نوسر و ادیبیک یک یک لجانرکانی بواری هنر و ادبیات اداتوا چوک دیمانه لگل کسکان و چوک نوسین و آماده کردن سبارت بو بابتانا لالقیم حفته برنامه کمان دا بینر و بیسری دو بابت دبن بناوکانی جنگ هیچ رخصاری کیش نانی نیو خوین نوی یک بو کتبی کوملگا و غریبکانی بو هیوای ناورو کی برنامه کمان جگه سرنجیوی عزیز بید لگل من بم بو بینین و بیستنی جنگ هیچ رخصاری کیش نانی نیا او کتبی واده کد کز نچد با جنگ نوسینی تارا شیخ عثمان کتبی جنگ هیچ رخصاری کیش نانی نیا للاین نوسر و روزنامه نوسی بناوبانگی بلاروسی سویتلانا اسکلوویچ و نوسرا و هیوا قادر لسویدی و کرویتی بکردی او لکتبی جنگ هیچ رخصاری کیش نانی نیا دا دبیندرید گرانوی راستقینو هینانو سرزاری او ازارانو او کشا الانگاریانه که جنانی ولاته کی وگ یکیتی سوویت لسر وقت جنگی دوهمی جیهانی دا بینی ویانو خویا لناو گرمی روداوکانی جنگ دا جیانو بکری راستو خوش بون تیده لم کتبه دا خانمی نوسر لرگی دواندنی کارکتر جنکانی نو او جنگا کنک بطنیا ویران کربو بلکو روحو بونی مرووکانی شی هنجن کرد او ما نشانه داو لزور دیر دا پی مندلید مرجنیه پالوانکانی جنگ اوانه بن کدر کوتونو اوانه بن کمیجو باسیان دکات بلکو زور جار پالوانکان کسانی کن کن خلکو نمیجوش نایم بینید وگ اوی فرید رابیت نپشت حیوانکانی میجو یان بما بست لدروی پالوانی تیدا حشر دراون هرچند زور بی اوش نانه بونه تک جراوروی کی باشی چی رو کراستخینکانی خویانو هورکانیان بلام او جرانویا دوی تپربونی دیان سال دوی جنگ لکاتک دا قسم بونو سری کتابه که کردوا که تمنیان هلک شاو و بساله چون اوان زوریان لگل اوی براو هلگری نشانه و مدالیه ریزلنان و پالوانتین بلام هنده کیان بو ماوی چی کم دوی اول لبیر کراون لبیر کردنی او جنانه دوی جنگ به هکاری هنده اک بیر کرنوی باوی او روشگاری یکیتی سوویت و دواتره یکی اک لجنکانی نو او کتابانه باز دکات و دلید پیاوکان براو پالوان بون بناو بانگ بونو جنگی اوان بو بلام ایمه بچاوی کی تواو جیاواز و سیر دکرین. دبید او بزانن اوان سرکوتنیان لیزود کردین. اوان لبران بر سرکوتنی روژانی جنان دا بیدنگیان حال بجارد. دشلید اوان سرکوتنیان لگل ایمه باش نکرد. اوش سوکایتی بو. قابلی تیگیشتن نبو. چون که کاتی جنگ پیاوکان باش بون لگل منو بلام لعشتی دا او رفتاریان ننوان. هرچند وقت زورینی او جنانی نو او کتبه باسیده کن جوش و خروشی اوان بو بجداری کردن لجنگ دا که زور جار سر رای نارضایتی که سوکاریان بدزی و چونو خویا نو نوز کرده بو بو اوی ببن سر باز زور جاریش بهاندانی که سوکاریان بو که او کاریان کردو تنها لپناوی دای که نشتیمان دا بو و لپناو ستالین دا بو وگ نو سر خوی اماجه پیده دا بلام چاوی پیوانی پرورده کرو به نریتی کوملایتی باو زور جار کاری اوانی قرستر کرو و لیکاد دا او جنانه لدو بری جاده هنگاویان ناوا و بری اکی کلتورو بیلکرنوی باوی کوملایتیو بری اکی جنگی راستقینه. هرچند او کاتا سیستمی که کومونیستی لیکیتی سوویت دا پیروده کرا که تی دا بیرو راکانی ازادی جنانو یک سانبونیان لگل پیوان دا لعراده بو بلام هشتا پیوانی که بشکل کوملگا کارکردنی جنانیان لنو کایی تاو پیوانکانی وگ جنگ بشتی که محالو هندیک جاریش بسوکایتی داناوا حالبد محالکا بو کاتی جنگ بو و سوکایتی کش بو دوی جنگ یکی گلو جنانی قسکانی بو اکتبه تو مرکراو باس لو دکات که چون سرباز پیوکان گالتایان بجنکان کردو زور جار ناو ناتورشین لناون او جنه دلید حل سوکوتی پیوکان برانبر من گالتا جارانه بو پیاندهو تین پیرجنکان بر ری جنگوان دشلت دبو چیب کهید بو اوک وک پیاو بید محال بو وک پیاو بید بیر کردنو من للایک بلام سروشت من تواب جابو لروی بایلوژی شوه هر باسی مکه
لەلای ترەوە بە پێی گێڕانەوەکان زۆربەی ئەو ژنانی بەشداری جەنگیان کردووە و لەم کتێبەدا هەندێکیان بە ناوی خۆیان و چەند کەسێکشیان بە ناوی خوازراوە قسەیان کردووە تا ڕادەیەکی زۆر هیچ ئەزموونێکیان نەبووە سەبارەت بە جەنگ ڕاستە گەلێشتیان لەبارەی جەنگەوە بیستە بوو بەڵام تەواو بێ ئەزموون بوون نەک هەر ئەوەندە بەڵکو بەشێکی ئەو ژنانە کە لە کاتی قسەکردنیان بۆ نووسەری کتێبەکە پیر بوون و بە ساڵە چوو بوون بەڵام لە کاتی جەنگی دووهەمی جیهانیدا تەمەنیان لە نێوان 16-17 ساڵیدا بوو و هەستیان بەوە نەکردووە چ دۆزەخێکە جەنگ ئەوە تا یەکێک لەو خانمانە دەڵێت دڵخۆش بووم بەوەی دەتوانم بچمە جەنگ دەمویست بجەنگم ئاخر چۆن بم زانیایە خوێن چییە یەکێکی تریان دەڵێت ئێمە ئامادەی مردن بووین تا ژیان ڕزگار بکەین لە کاتێکدا هێشتا نەمان دەزانی ژیان بۆ خۆی چییە تەنها لە کتێبەکاندا لەسەر هەموو شتێکمان دەخوێندەوە جەنگ دەتوانێت هەموو هەستەکان بکوژێت نووسەری ئەم کتێبە دەیەوێت بیسەلمێنێت کە ژنان ئەگەرچی لە جەنگیش دابن ناتوانن بە تەواوی گەر ببنە مرۆڤێکی شەڕکەریش ئەوە مرۆڤێکی ناسکو و دڵنەرم و سۆزدار لە ناخی هەر یەکێکیاندا پنهانە بیرکردنی هەموو شتێکی ماڵیش لە سروشتێکی ژنانەوە دێت هەر بۆیە لێرەدا قسە یەکێک لە ژنەکان سەرنجی خوێنە ڕادەکێشێت کە دەڵێت ئێمە بیری دایکەکانمان و ئارامی ماڵەوەمان دەکرد ئەو ژنە باسی هاوڕێیەکیان دەکات کە دەگەڕێتەوە کاتێک دوای مۆڵەتەکەی دەگەڕێتەوە بۆ لایەن ئەوان واتە کچەکان هەموویان بە سەردەستەوە ئەوەستن بۆی و بۆنی پێوە ئەکەن لەبەر هیچ نا لەبەر ئەوەی ئەو هاوڕێیان هێشتا بۆنی ماڵەوەی لەهاتووە سادەیی و بێئەزموونی ئەو کاتەی بەشێکی زۆری ئەو ژنانە لەو کتێبەدا قسەیان کردووە بە ڕادەیەکە کە هەندێک پلەوپێگەی ئەفسەر و پلەدارەکانیان نەزانیوە و کارگەیشتووەتە ئەوەی زۆر جار بە ئەفسەر و ژەنراڵەکان بڵێن مامە وەک ئەوەی ناوی دوکاندارێکی گەڕاکەکەیان یان کەسێکی نەناسی بە ڕێکەوت دیتو دەهێنرێت هەستی ژنبوونیش هەمیشە بوونێکی بەرجەستەی هەیە لە ژنداون و سەردیسان دەیەوێت لە ڕێگەی گێڕەرەوە زیندووەکان و کاراکتەرە ژنەکانی ناو دۆزەخی شەڕ ئەو وێنایەمان بۆ بنەخشێنێت کە ئەم هەستە چەند دەزاڵە بەسەر ژناندا کە بە ڕووکەش دڕەقە و سەربازە و لە بۆسەدایە بۆ کوشتنی دوژمن کەچی لە هەمان کاتیشدا پەرۆشی ئەوەیە کە جەنگ و ناشرینیەکانی نەتوانن زاڵ بن بەسەر هەموو شتێکدا لە ڕێگەی ئەوەشەوە نووسەر جارێکی تر ناونیشانی کتێبەکەی دەسەلمێنێتەوە کە جەنگ هیچ ڕوخسارێکی ژنانەی نییە هەر بۆیە ژنێک لەوانە دەڵێت لە جەنگدا پارچە قوماشێکیان دەداینێ بۆ ئەوەی قاچەکانمانی پێببەستین ئێمە دەچوین وەک ملپێچ لە ملمان دەپێچە دەماویست بە شتێکی ژنانەوە خۆمان سەرخاڵ بکەین چونکە ژن بوون تەنها ئەو شتە بوو کە ئێمە بیرمان دەکرد لەوەدا بوو بە یەکجاری لەدەستی بدەین لایەنی جیاوازی بایۆلۆژی ژنان لایەنێکی گرینگە بۆ تێڕامان و بیرکردنەوە لە ئێشوازاری ژنان نەک بە تەنها لە کاتی ئاساییدا کە خۆی لە سوڕی مانگانی خانەماندا دەبینێتەوە بەڵکو لە کاتی جەنگ و پشێویەکاندا بارودۆخەنە ئاساییەکانی تریش کە بە درێژایی مێژوو و ڕووبەڕووی ژنان بۆتەوە لەم کتێبەدا نووسەر ئەوەشی فەرامۆش نەکردووە و لە ڕێگەی ئەو خانمانەوە قسەیان بۆ کردووە توانویەتی بەرزبوونەوەی باڵانسی ئەم ئێش و ئازارە بخاتە ڕوو لە کاتی جەنگدا و لە ڕێگەی چەند گێڕانەوەیەکەوە ئەوەشمان بۆ ئاشکرا دەکات کە ژنان لەو کاتەدا دەروون و جەستەیان چەندین هێندەی پیا و پشێ و قورس دەبێت بەو حاڵەشەوە دەیەوێت خۆی بسەلمێنێت لەو کاتەشدا هاودەژیەک لەگەڵ خودی خۆی دروستەکات و وای لێ کات بەڕاستی نەک تەنها بەجەستە بەڵکو بە ڕوخساریش هێندەی لە پیاوێک بچێت لە ژنێک نەچێت بۆیە خوێنەر لە زیاتر لە شوێنێکی کتێبەکەدا لە زاری زیاتر لە ژنێکەوە بەر ئەو دەستەواژانە دەکەوێت و تووشی سەرسوڕمان دەبێت و هێدمە دەیگرێت لە خۆی دەپرسێت دەبێت ئەو ژنانە لە چ کەرەسەیەک دروست بووبن کە بەرگەی ئەو هەموو دژواری و سەختیانە دەگرن عاشق ئەو جادووی لە جەنگدا مرۆڤ لە لێواری مەرگ دەگێڕێتەوە ژنانی ناو کتێبەکە لە گێڕانەوەکانیاندا باسی عاشق دەکەن کە چۆن لەلایەن سەرانی جەنگەوە قەدەغە کراوە ئەو هەستەی لە ناخی مرۆڤدا جۆرێک ڕەگدا دەکوتێت کە مرۆڤ دەتوانێت بۆ چەندین ساڵ بیشارێتەوە ژنەکانی ناو ئەم کتێبە گێڕانەوەیە وا لە خوێنەر دەکەن بچێتە بەرگی ئەوانەوە و هەستی عاشقبوونی ئەو کاتەی ئەوان تاقی بکاتەوە یەکێک لەو ژنانە دەڵێت لە جەنگدا عاشق قەدەغە بوو ئەگەر من عاشق نەبوومایە
پێم وایە ئێستا لە ژیاندا نەدەمامەوە ئەشەق ڕزگار کردبوو ڕزگاری کردم یەکێکی تریان دەڵێت ئەشقی پاڤێلێک بووم ئەفسەر بوو زۆر نەخۆش بوو شکلاتم بۆ دەخستە ژێر سەرینەکەیەوە بەڵام دوای جەنگ و پاش 20 ساڵ بینیم ئەو سوپاسی هەورەکەمی کرد بۆ شکلاتەکان هەورەکەم وتی شکلاتی چی من لەوێدا دیانم پێنا کە ئەو شکلاتانە من بۆم داناون ماچی کردم دوای 20 ساڵ ئێنجا ماچی کردم ژنێکی تر دەڵێت ساڵانێکی زۆر دوای جەنگ پیاوێک لای من درکاندی کە زەردەخەنەکانی منی لەبیرە بەڵام بۆ من ئەو برینداریکی ئاسایی بوو من ئەوەم بیر نەدەکەوتەوە بەڵام ئەو وتی ئەو زەردەخەنەی تۆ منی لەو شوێنەی پێی دەڵێن ئەم دنیایە گەڕاندوەتەوە بۆ ژیان ئەو زەردەخەنە ژنانەیە ئەی دوای جەنگ چی؟ هەمیشە ئەوانەی کە لە دوای جەنگ دەگەڕێنەوە ئەو مرۆڤانی بەر لە جەنگ نین هەر یەکەو بەجۆرێک نەک تەنها ڕەنگ و ڕوخسار و تەنانەت ئەندامەکانی جەستەشیان وە خۆیان نابێت بەڵکو ناخ و دەروونیشیان بەجۆرێک دەگۆڕێت کە کەسەکە خۆشی ناناسێتەوە ئەمە ئەو ڕاستیەیە کە ئەوانەی ڕۆژێک بەشداری جەنگیان کردووە دەیزانن مرۆڤەکان بە چەندین شێوە دەگۆڕێن زۆریان توند و تیژ دەبن و زۆریشیان نەرمونیان و بێدەنگ و کاسو و بێمیل ئەوان وەک خۆیان دەڵێن بەنێو دۆزەخدا تێپەڕێون و لە لێوارەکانی مەرگەوە گەڕاونەتەوە دیمەنی خوێنی کوژرا و بریندارەکانی زۆریان کە بە بەرچاوی جەنگاوەرانەوە ڕژاوە کاریگەریەکی نەرێنی خراپ دەخاتە سەر ئەو شەڕکەرانە و ڕەنگە تا دواڕۆژی تەمەنیان بەو کاریگەرانیەوە بناڵێنن هەندێکی تری سەرەڕای بینینی دەیان دیمەنی ترسناکی ناو جەنگ هێشتا نەیانتوانیوە لەگەڵ دیمەنی خوێندا ڕابێن نووسەری کتێبەکە ئەم حاڵەتەی لە ڕێگەی گێڕانەوەکانی چەند ژنێکەوە بەرجەستەکردەوە و یەکێک لەو ژنانە دەڵێت هەرگیز نەمتوانی بە بوانی خوێن ڕابێم دوای جەنگ هەستیاریم بە بوانی خوێن هەبوو جەستەم بەرگەی نەدەگرت لە کاتی جەنگدا خوێنێکی زۆرم بینی بوو چیتر توانای بینینیم نەمابوو دەشڵێت چیتر نە بەرگەی قوماشێکی سوور و گوڵێکی سوور و هیچ ڕەنگێکی سوورم نەدەگرت ناتوانم چاوم بەو ڕەنگە بکەوێت نە لە سروشدا و نە لە تابلۆیەکی هونەریدا هەروەها ژنێکی تر باس لەوە دەکات بەر لە جەنگ زۆر حەزی لە موزیکی باخ و بیتهۆڤن بووە لە سەردەمی جەنگدا و بەتایبەت دوای ئەوەی بووەتە سەرباز ئەو حەزەی نەماوە چونکە ئەو بلیمەتانەی مۆزیکی ئەڵمانی بوون هەمان ئەو وڵاتەی کە لە جەنگدا نیشتیمانەکەی ئەم خانمەی کروەتە سوتمەک ئەو خانمە ئاماژەی بەوەدا کە دوای جەنگ کاتی زۆری ویستووە تا بتوانێت جارێکی تر لەگەڵ هونەر و کولتوری ئەڵمانیدا ئاش ببێتەوە ئەمانە و زۆر گێڕانەوەی تر بەشێکن لە گێڕانەوەی ئەو ژنانە ئەو ژنە ڕووسیانەی کە لە جەنگی دووهەمی جیهانیدا شەڕیان کردووە و لە ناو جەرگەی جەنگەوە بە زیندویی گەڕاونەتەوە ئەمەش وەک ئەوەیە بۆ ژیاون تا دوای چەندین ساڵ ئەم خانمە نووسەرەی وەک سڤیلتانا ئەلێکسێڤیچ بێت و بڕیار بدات بیاندۆزێتەوە و چیرۆکەکانیان لە زاری خۆیانەوە پێبگێڕێتەوە و تۆماریان بکات و ماوەی 26 ساڵ کار لەسەر ئەوە بکات و دواتر بیکاتە کتێبێک ئەو خانمە نووسەرە بیلاڕووسیە کە خۆشی لە ساڵانی جەنگی دووهەمی جیهانیدا لەدایک بووە و بڕوانامەی لە بواری ڕۆژنامەگەریدا هەیە و باس لەوە دەکات کە لە سەرەتادا و لە سەردەمی حکمی یەکێتی سۆڤیەتدا کتێبەکەی بۆ چاپ نەکراوە و بەوە تۆمەتبارکراوە کە کتێبەکەی سوکایەتیە بە ژنانی سۆڤیەت دواتر لە سەردەمی میخایل گۆرباچۆف و پرۆستیکادا بۆی چاپ کراوە لێرەشدا پێویستە دەستخۆشی لە هیوەقادری نووسەر و شاعیر بکەین کە ئەم کتێبەی لە زمانی سوێدیەوە کروەتەوە بە کوردی هەروەک هیوەقادر ئاماژەی پێداوە ئەم کتێبە یەکێکە لە کتێبە خەتەرناکەکانی مرۆڤایەتی بەڵام دوای خوێندنەوەی ئەو مەترسیە ڕادەچڵەکێنێت و وات لێ دەکات ژیانت خۆشتر بوێت و فێری تێگەیشتن بیت لە مانەکانی جەنگ لەگەڵ وەرگێریشدا هەمان پرسیار دەکەم کە داخۆ ئێمەی خاوەن دنیایەک تراژێدیە چەندینەوەمان لە ناو وێشومەی شەڕ و پیشەویدا لەدایک بوون و گەورە بوون و سەریان نایەوە بۆچی تاکو ئێستا بەدەر لە زمانی ئایدۆلۆژیا و مانەکانی ئاین و پەخشانە حزبیە بێخوێنەکان خاوەنێکی زمانی تر نین بۆ ئەوەی باز لە مرۆڤەکان بکەن بۆچی لە هیچ ئان و سەردەمێکدا بیرمان لەوە نەکروێتەوە لە بری دروستکردنی پاڵەوانە وەهمیەکان بە دوای پاڵەوانە ڕاستەقینەکاندا بگەڕین سڤیتلانا لە ساڵی 2015دا بۆ ئەم کتێبە خەڵاتی نۆبێلی ئەدەبی پێبەخشراوە ئەو نووسەرە لە وتارێکدا لەبەردەم لێژنەی بەخشینی خەڵاتی نۆبێل ئاماژەی بەوە کردووە نەک بەتەنها بە بیانووی ئەوەی کتێبەکەی وادەکات کەس نەچێت بۆ جەنگ بەڵکو سانسۆرکەرانیش پێیان وتووە جەنگەکەتان ناخۆشە بۆچی هیچ پاڵەوانێک لای ئێوە نییە کەس ئامادە نەبووە لە سەردەمی خۆیدا ئەو کتێبە چاک بکات نەک هەر ئەوەندە بەڵکو ڕاودوژ نراوە لە وتارێکدا نووسەر دەڵێت من بەدوای پاڵەواندا نەگەڕاوم من مێژووم لە ڕوانگەی چیرۆکی ئەو شاهید و بەشداربووانە نووسیوەتەوە کە نەبینراون و هیچ کەس هەرگیز نەچوە پرسیاریان لێ بکات
لدرجه و تارکی دا دلید همیشه بدوی او دنگانه دا دگرم که دنگی تنیایی مروفه چون که بلای منو او کسانه اوانن که لو دیو میجوه ونو لکاتک داو لسردمه که دجوار دا گنجیتی و زی خویندانه و بلام لکوتایی دا هر اوانه پراوی زخرین ورگیر لپیشکیکی دا ام چند رستهی لزمانی پروفسوری که ودانه و که با پرستارکانی در بجداربوی جنگ دلید او دا بید به همون خوشکان بلند خوشم دوی چون که کاریگرترین درمان با کسی بریندار عشقه تنها عشق مروویتی دا پاریزی تو دیسانه و گوری جیانی پیدا بخشید با ورگیرش دلیم و خوینر یک منیش او عشقم هبو با مروو پربوم لنفرد لجنگ و ناشرین یکانی بای توانیم برگی چی رو که غمبارکان و پرل ازارکانی نوکتی بکه بگرم و حال نهیم
أبين سعدم ركبي أو خيري شيدا ويمير وادش وشيد شاوي ملاو أبين سعد سن مرزنا سن مرزنا سن مرزنا خوێندنەوەیەک بۆ کتێبی کۆمەڵگا و غەریبەکانی شەڵەژانی پێوانەیی ژینگەی خۆکۆشتنی ژنان لە کوردستان ئامادەکردنی نەشاد عومەر کتێبی کۆمەڵگا و غەریبەکانی لە نووسینی مەریوان وریاقانع پێکدێت لە نۆبەش کە ڕەنگە یەکێک لە هەرە کتێبە گرنگەکانی ناو بواری فکر و لێکۆڵێنەوەی کۆمەڵگەی کوردی بێت بەڵام لەبەر دەوڵەمەندی و پوختی یەک بە یەکی هەموو بەشەکانی کتێبەکە کارێکی زۆر زەحمەتە بتوانین بە باسێک و بەسەرکردنەوەیەک سەرجەم بەشەکانی کتێبەکە بەڕانانێک بناسین بۆیە لێرەدا بە شێوەیەکی گەشتگیر تەنها باز لە بەشی شەڵەژانی پێوانەیی شیکردنەوەی ژینگەی خۆکوشتنی ژنان لە کوردستان دەکەین کە بە دیدی ئێمە یەکێکە لە لێکۆڵینەوە هەرە پڕبایەخەکانی ناو بواری لێکۆڵینەوە و کتێبخانەی کوردی لێکۆڵینەوەکە لە مەودای بازکردنەکانی خۆیدا کۆمەڵێک بنەمای زۆر تایبەت باس لێ دەکات کە هەتا ئێستا باز نەکراون و نەبوونەتە بواری گفتگۆی بیرکردنەوەی چ ڕۆشنبیران و چ لێکۆڵێوەرانی ئەو بوارانە کتێبەکە هەر لە سەرەتاکەیەوە پێداگری لەو بۆچوونە دەکات کە دنیای دوای ڕاپەڕینی کوردستان دنیایەکی تەواو جیاواز و دروستکراوە و کتێبەکە دژە لەگەڵ ئەو بۆچوونەی باڵی دەستەیی کە پێی وایە کۆمەڵگەی ئێمە هەمان کۆمەڵگەی ساڵانی پێشووە ئەم کتێبە پێی لەسەر ئەوەدا دەگرێت کە لە بوارەکانی ئەخلاقی و سیاسی و کۆمەڵایەتی و کولتوری و دینی و ئابووری کۆمەڵگایەکی تەواو جیاوازمان هەیە و لە پێش ڕاپەڕینیش ناچێت چج بگا بە چەند هەزار ساڵ لەمەوبەر نووسەر بۆ تەواوکردنی لێکۆڵینەوەکەی جگە لە ئەزموونی ژیانی خۆی کەم تا زۆر لە ناو شارەکانی کوردستان و جگە لە خوێندنەوە و گەڕانی بەناو نووسین و لێکۆڵینەوەکانی پێشخۆی جگە لە وردبوونەوە لە کۆمەڵگە لە هەمان کاتدا ئەوەی لێکۆڵینەوەکەی دەوڵەمەندتر دەکات چاوپێکەوتنێکی لەگەڵ چالاکان و شارەزاییان و تایبەتمەندانی بواری خۆکوژی ژناندا زمانی نووسینی کتێبەکە بە دوورە لە زمانێکی فەلسەفی ڕوود لە ناو لێکۆڵینەوەکاندا نووسەر بەهێنانەوەی چەندین نمونە بۆ هەر یەکێک لە باسەکانی لێکۆڵینەوەکەی خۆی دەوڵەمەندتر کردووە وەکو باسکردنی چیرۆک لێکۆڵینەوەکە دادەبەزێتە ناو ژیانکردنی کۆمەڵگەی کوردی و لەو شوێنانەوە لێکۆڵینەوەیەکی هەرا واقیعیمان پیشان دەکات لە دوو توێی ئەو کتێبەدا لە کۆمەڵگەی ئێمەدا کەم نین ئەو لێکۆڵینەوە و بەحث و باس و کتێب و چالاکیانەی کە لەسەر بابەتی خۆکوشتنی ئافرەتان نووسراون بەڵام هەموو ئەو گریمانانە کە ساڵانێکی زۆرە لەسەر زاری لێکۆڵەرە چالاکەکانی بواری ژنان دووبارە دەکرێتەوە فاکتەرەکانی خۆکوشتنی ژنان دەگەیڕنەوە دەگێڕنەوە بۆ مەسەلەی خێڵگەرایی یان دین و ناسیۆنالیزم و یان ناحەزانی کوردستان یان پیاوسالاری ئەم کتێبە بە هەنگاوێکی گەورە ئەم باس و فاکتورانە تێدەپەڕێنێت و بۆ یەکەم جار لە کێشەی شەڵەژانی پێوانەییەوە دەچێتە ناو فاکتەری ئەوتۆ بۆ خۆکوشتنی ئافرەتان کە هەتا ئێستا باز نەکراون فاکتۆری پچووک و ڕۆژانەیی کە لە ژیانی هەموو تاکێکی کۆمەڵگەدا ئازموون دەکرێت ساڵانێکی زۆر هەر لە نووسینەوە بگرێت تا دەگات بە لێکۆڵینەوە و تەنانەت تا دەگات بە هونەر و ئەدەبی کۆمەڵگای ئێمە جەختی لەوە کروەتەوە کە دیاردەکانی توندوتیژی ژنان دیاردەیەکی لادێیە و کۆمەڵگا بچووکەکانی کوردستان بەشێکە لەوان کەم نەبوون ئەو سەرمایە کولتوریانەی کۆمەڵگای ئێمە کە گوێکانی ئێمەیان لەوە پڕ دەکرد کە لادێیەکانی کوردستان و لادەکانی کوردستان و ناوچە ناشارستانیەکان دۆزەخی ژنان و شوێنی توندوتیژی ژنانن بەڵام لێکۆڵینەوەکەی ناو ئەم کتێبە بە پشتبەستن بە کۆمەڵێک ئاماری فەرمی تێگەشتنێکی تر دەخاتە ڕوو و پێمان دەڵێت خۆکوژی ئافرەتان دیاردەیەکی شاریە نەک لادێیی ئەو جۆرانەی خۆکوژی کە باسکراون زۆرتر لە ناو شارە گەورەکانی کوردستان ڕوویاندا و قوربانیەکانیش کەسانی نەخوێندەوار نین ئەمە جگە لەوەی کە بە وردی دەستنیشانی ئەوە دەکەن کە قوربانیەکان هەم گەنجن و هەم ئاستی ئابوریان مامناوەندا شەڵەژانی پێوانەیی خاڵی هەرە جەوهەری ناو لێکۆڵینەوەکەیە ئەم کتێبە وەکو نووسەر دەڵێت دەروازەیەکی ترە بەڕۆی چیتر هەمووان بزانن شەڵەژانی پێوانەیی دەکرێت هۆکار بێت بۆ خۆکوژی ژنانی کوردستان نووسەر جگە لە لێکۆڵینەوەکەی خۆی هیواخوازە مەسلەی شەڵەژانی پێوانەیی لە شوێن و کاتێکی تردا ببێتە پێشینەیەک بۆ کەسانی تر و لێکۆڵینەوەیەکی زیاتر بکرێت و ئەم فاکتۆرانی توندوتیژی دژێژنان دەوڵەمەندتر بکرێت چۆن شەڵەژانی پێوانەیی هۆکارە کتێبەکە پێ لەسەر ئەوە داگرێت کە چیتر پیاوەتی پێشمەرگانە پیاوەتی باڵادەست نییە لە هەرێم چیتر پێشمەرگەکانی دوێنێ پیاوە ئازا و خۆنەویست و وڵات پارێزەکانی دوێنێ نین
و امروکه پیاو چاوچنوکو بازرگانه کنن. لمسالی پیاوتی پیشمرگانه و لیکولین وکده چه تسر بابتی نعدالتی پر پیدا کردن، نعدالتی هلی کر، نیکسانی خویندن و دامزراندن، نعدالتی پر پیدا کردن. همو امانه لنیوان گنجانی ولاتو کورو کسوکاری پیشمرگکانی دوی نداده خاطرو. که او جوازی دو خیلی نوان پلی پرسروان و خلکی ولاتکا بو تا هوی پنابرنی خلککل لچن قناقیک بو توندو تیجی که دیارترین یعن حفده شباد بو امش قیرانی متمانی دروس کردو وای کر لدوی راپرین و گنجانی ولات باش لخراب جیانه کنه و براده کی ترسناگ نا امید ببنو که در انجام شلجانی پیوانهی لحرم دا دروس دکاتو دروسی شی کرد سرچاوی که تری شلجانی پیوانهی مسئله مصرفگرایی لحرم او همو خرجی که لبردم دولمندکانی حرم دا دروز بوا. بازار و مول و چشخانه و کافی راقیه کان، بازار و شوازی نوی جلو برگ و بار و قاوخانه و مول نوی. اما نبونه تبابتی مصرفی زیاتر لحرم که هوشان لگل دا بشکرنی که نعدالتانی دا هد لحرم. دا هاتو خیری نوت لولاته لماوی که کرده بسر نخبه و حکم رانکان و نزیککانیان دا بشکره و زورینی کوملگاکش هجار کوتوتوا. اما مصرف گرایی بو تا فاکتری جاکرنوی چینکانی نو کوملگا. کشکانی سنورو جاکرنوی اوانی که هیانو اوانی که نیانا. دولمندکان بو نتا مصرف گرا راقیه کان. زورینی کوملگاکش دیان هوید مصرف گرا بنو بشدار بن لجوانیکانی مصرف گرایی. بلام دا هاد لگل یاندانیو لیرو شلجانی پیوانهی دروز بید. گورانی سیکس بو بابتی مصرف گرایی سیکس. کرینو فروشنی چش لحرم دا باسی که تری لیکولی نوکیه. باس لو دکات کل دوای کوتنی رژیمکی صدام و پیش سازی سیکس بو تجارگ لبازرگانی پیدا کردن و استراتیجی خوستپندن. گوتاری اخلاقی لکردستان دا اویا که سیکس لبر حوسرگیری کرده که گناه و تاوان و خراپه. بلام لگل او گوتار واقعی که کوملایتی هیا که سیکس بو تا کالاو لنو کوملگ بو تا بابتی بازرگانی. امش دوخی شلجانی پیوانی دروست کرد. بازرگانی سیکس تا اوشوینه دروات که با اشکره دا چه تنو همو موداکانی کوملگاو. سیکس دا چه تنو مولکان و بازار و فیلم و شوینه گشتیکانه و. سیکس دا چه تنو انترنت و طور کوملاتیکانه و. نمایشکرانی لشه سیکسیکان و بایخدان با هنرمندانی که دنگ جان خوش نیو لشولاری انجوانه. ریخسنی که برکی شاجوان و سنترکانی لشجوانی. گرنگیدانی میدیای کردی با سیکس. با کرتی. چه جیزسته و سیکس بو تا فرهنگی که تازه و اشکره و پیچوانه با فرهنگ اخلاقی که سیکس بو که پروسته مندلخسنه و یانشته که نهینی دزانه امش دیستانه و مسئله شلجانی پیوانهی قوی ترده کد لبشی کتایی لکولی نوکش چول استی راستی یک دانه خاتو یارمتی منده داد بو اوی جگل لو زیان گورانی مصرفگرایی لسر کوملگا لگل اوش داد دا چه تسر او روانینی که لمسئله مصرفگرایی بواری پوزیتیفیش لبردم کوملگا که دکاته و بازار و شوینی نوی دست جمعی لحرم دا کراوتا و جنان و پیوان برادی فراوان چه با جیایان پیک و سردانی و شوینانه دکنو جنان لمجالی شخصی و دبنا نو مجالی گشتی. او مصرف گرایی و دکات جنان بواری زیاتریان لبردم دا بکریتا و پیگا گرینگکانی نو دو سالات بگرنه دست. با کورتی لکولی نوکا پی لسر او داده گرید که با معنی که گشتی لکردستان دا نجیانی سیاسی، نجیانی آبوری، نکوملایتی و ندین و ناخلاق هیچان خواهنی به هاو یاسانین. یاسای اگنیه بر رویان بباد. دوخی که گوری ناومیدی دروز کرو و تاککان اشه لناشه جانا کنوا. باشو خراب تیکل بوا. قیرانی متمانه دروز بوا. باشی زوری کوملگاکا لدوخی که خرابی درونی دن که ندتوانن آوا بمنو و ندتوانن خواهن لگل بها تازکان دا بگونجنن. لیره دا شلجانی پیوانهی دروز دبیت و رایجکانی خوکوشی جنن لسر او فاکتورانا زیاتر دبیت.
عزیزان و بینرانی خوشویز بم شواهاتی نکوتایی برنامه امروشمن تا لعلقه که دیگه ام برنامه دا بیگ دگینه و بجیانی که پر لکامرانی تان دست بیرمو مالاوه.